من ڕەحیمی ڕەشیدیم ئەورۆ لە پاریس 26 مانگی مارسی 2010 زاینی لە خزمەت بەڕێز مەسعود حەمید ڕۆژنامەوانی کورد خەڵکی کوردستانی سووریا کە دوای ڕووداوە خوێناویەکان و سەرکوتی کوردەکانی قەمیشلۆ و سووریا لە ساڵی 2003 دا یاساخ بوو و لە ڕێگای هەواڵ نێرانی بێسنوورەوە لە فەرەنسا هێندرایە وڵاتی فەرەنسا و لە پاریس نیشتەجێ کاک مەسعود حەمید گەلێک سپاس ژبۆوە کە وەختی خۆ و دەمی خۆ دانەما ژکەرەما خۆ بێژە چما بەحسە کوردە سووریا کەم دێتە کردن مخابن ئەم دەزانین کە سەرکوتەوە سەروان زوڵم و زۆر سەروان زەعفە وەلی بەحسێوان دنیادا ئالیە پارت و ڕێکخراوێ کوردیەن پارچەی دینی کوردستانیش کەم دێتە کردن هۆکار چییە ئاستەنگەوی چییە بەلێ ڕۆژ باش یەکێک ڕەحیمی سپاس بۆتە وش بۆ دەماتەژی مەرەک کاربێژی وەک پەرچەی کوردستان لە ڕۆژاوا کوردستان ئەم زەحمەتی کێ دبینن دوێ هاوای دژ بەرگێ ئەم وەک میدیا جەمە پرکێمە یان دوداژی ئەم وەک تەفگەرا کوردیژی تەفگەرامە ژ هەفدوو کەتی تەفگەرامە گەلێک پەرچەی لێ مەخابش بەرگێ ڕێژیم دەستەی گەلێکی درێژی ناو تەفگەرامە دێ ئەوە هانە هیشتی ئەم نە سەر هەفدوو دەبن ش بۆ وێ یەکێژی قووەتامە خورتبوونامە هێزامە هاتی پەرچەکردن یەکێژ ئاستەنگیێمە گتێ چێکردن گەم نیکارمن دەنگی خۆ بگینن خورتی بگینن ڕاگەیاندنێن دنیایێ و بتایبەت هەرسێ پەرچەی دژی پەرچەی کوردستانی ئەو ژی کێم دەنگێ مە دەردخن دناو دیمیدیا خۆدێ بەرگێ بێ وەک دەبینن نە ژوار نە جێ خۆشبوونێکی لە سووریا ئانها ڕەوشە تەفگەرا سیاسی یا کورد ڕاستی ڕەوشەکە پر زەحمەتە ڕەوشەکە پر خراپ دەرباز دەبێ ئەمکارن بێژن ئەڤ دەه ساڵەی داوی دێ پشتی سەرۆکاتیە سەرۆکەی سووری نو بەشار لاسەدجی مەرە کاربێژێ 2004 دا کوشتنن کۆمکوژی سەر کوردا چێ بوو 2008 دێ ئی ساڵ 2010 دێ دە 21 ئابدارێ خەڵکی کورد دەرکەتنە نەورۆزا خۆ بشاهی بکێ خۆشی دەرباز دکن ڕێژیم پاراستنێن هێزێن پاراستنا سووری ئێریشی سەر مەلەت گری و بگولێن ساغ بەرامەلەتدایی سێ خۆرتێمە شەهید خستنە یەک ژوان کەچێک 15 ساڵیە بە 40 کەس بریندارن و بسەدا کەس وەندانە تانها کەس نزانن تەفگەرا کورد ئانها هەفدوو دگەرە نزانن کاوی چی کاری بکە ژ بەر ئەم بێ هێزن بێ پشتن ژ بەر بێ یەکیژی ئەم دەبینن تەفگەرا کورد نە دەنگێ وێ خورتێ نە کار خۆ بهێنە بێتر تەوایی میدیا دنیایی ئەم دەبێژین ئەڤ ڕەوشەهان ئەڤ ڕەوشە خراپ سەرمەداهاتیە ئەم بێبینی گرۆکێش ڕۆژا ئەم کاربن ئەڤێ ڕۆشێ دەرباس بکەن ئەم کاربن بانگا خۆ دەنگێ خۆ دەنگێ ئێشا ملەتی خۆ بگینن میدیا دنیایە بگینن هێزن مافێ مرۆڤە تەفگەرێن ڕۆژنەمەوانیە گ کاربن سەر باشوور ڕۆژاوا کوردستان باخبن بە ڕەنگێکی مافی خۆت ئەم کاربن بەدەست خینن دووارن وارێکی ئاشتی وارێکی سلمی وارێکی دیموکراسی بێت باشە بەڕێز مەسعود ئەم دەزانین بۆوی ئەو ئاستەنگ ئەو پرۆبلۆم ئەو زەحمەتیە سەر سەرێک کوردایە سووریادا چێ دەبێت عالیە حکومەتە بەعسە سووریادا لازمە یەکێتیەکی بێتە چێکردن یەکێتیەکی کوردی تەفگەرێکی خورتە کورد دەرکەوێتە هۆڵێ چما یەکێتی چێ نابێ نێوان کورد سووریادا و نێوان پارتیە کوردی لە سووریا ئاستەنگە سەرەکی چییە ڕاستی ڕاستی تۆ ئاستەنگ تنە گمەرەل پرۆگرامی سیاسی پارتیەن تەفگەر سووریا بنەر مەرێ بنەرە نێزی پر نێزیکی هەدوونێ لێ ئەز وەک شەخس ئەز دەبینم ئەڤ ئاستەنگی ئاستەنگی کەسانەنە ئاستەنگیەن وەک دەبێژن جێ کورسیایی بێتر بەرپرسیارین پارتیەنە نەکەتن حەیرا ملەت بە دەرەجە یەکەمی کەتن حەیرا کورسیە خۆدێ ئەڤ بێتر مەدئێشینە ئەڤ بێتر تەعدیل مەتکن و ئەڤ دەهێلک یەکێتی نامەت چێنە بێ ئەگەر ئەم کاربن دەژ بەرجەوەندیەن خۆی کەسانە بەردن ئەزێم نێزیک ئەمێ کاربن ملەتێمە ملەت سەر هەردەیی دەما دوازدە هەیواسی سیا 2004 سەرهەلدانا باشوور ڕۆژاوا کوردستان دەماک دەست پێکرد ملەتێمە تەفرا بوو لێ مخابن دیسا پارتیە ملەت سەکنان پارتیە ملەت سار کرد پارتیە خۆینا شەهیدە لپێ نەچوو ئەمە هانی کارن بێژن بەرجەوەندیەن کەسانەنە بەرجەوەندیەن شەخسینە ئەو ئێک دەهێلێ تاانها گە ئەم ژەفکەتی بمینن ئەم دووری هە بمینن ملەتێ مە پەرچە بن پارتیەن مە پەرچە بن ڕێژیم بدەستێکی خورد مەتخینن ئەوسانا بینی کە پارتیەکی نوێ بێتە چێبوونێ کە هیویداری چێ بکا ژە بۆ خورد و گەنجا کوردە لە کوردستانە سووریادا
بلکی هندیک او ظلم و زورابیت بحث کردن لدنیا دا ناوچه دا و لدوره دا براستی ام جی بهوین اک پارتی اک گاره به باوری گنجا جی بینه لی مخاب نظیم دسته رژیم وک مگو پر خورده چی با پارتی ان خورد درد کبین پارتی ان باوری درد کبین دم نزیک 5 سال 6 سال سرناره پارتی پرچد بی پارتی پرچد بی اوه هنی بهوی که دو ملت بهوی که دی گنجاش بروی های گنج و کچین ما و خورتین ما دوری پارتی ان خود دارن دورین باورین سیاسی یه تگره کردی دارن باشه حاف پیوندی و چه بونه پیوندی لنیوان رو جاوه و سوریا بطایی بطیجی پیوندی نیوان امریکا و سوریا چه باندوره که جبو سر کرد و پرسا کرد لسوریا هی. باشه خرابه چه واده بینی وک روژنموانی که؟ از وک روژنموان الوی سیاستی دبینم سیاست اکن که خرابه نزیگی ملت ها تکرین جبری دوی آوائیدی ملت تن فروتن جبو رژیمه دان استندین بر رژیم را جبو مثلا ابوری پر باشه جبو مثلا مافیا مروه پر باشه لی مر بر رژیم را بدو بستین جبو رژیم کار به بهتر اشل ملت کو و ملت خوب پرچقینه او یا خراب یا آنها ام دبینن لسولی پکت آنین بری دمک نزیک ده سه هیوا چار بر پرسیارن پارتیا کیتیا کرد هاتن گرتن مخابن هر چار بر پرسیار جی کسی پر خودی باوری بون پر خورتون موک من گود سه کسی ما دو پیر شهید کت میستی که آداره دو چلی بریندار بون گلین ساق بر رواندن کمیته مافیا رو بعد زندان آدنه روزنامه وان نکار کار کن راستی اول نزیک بودن آمریکایی نو و ولایت اروپا بسیار رژیم سوری جواره سیاسی ده پر تعدل پرسگری کا کرد که پر تعدل ملت سوریه تواید کن پیوندی ایران و سوریه جی چه وارد بینی جبو پرسا کردالا ایران و بتهای بدل تو لسوریه پیوندی ایران و سوریه راستی پیوندی نج ایرو دو دنه چشت دیجیه این عاجی من ببوره پیوندی نوانی سوریه و ترکیه جی بیت چه بون و چه تر دبه او چوا یعنی زیان وی قازان جوی با پرسا کر لسوریه چوا یا چوا دبینی او راستی منه بگو تا از بحطا مصر پیوندی ایران و سوریه نج ایرو دهی و نج دو دهی جدمک دریج وی ایران سوریه ترکیه بری عراق دما سروکی چوی صدام حسین ده اب پیوندی وان سر هر تشتی دیجی هر دوون لید بو سر پرزگری که کرد دبون به هفره دبون یک اوانه هانه پیوندی وان پیوردی برجواندی سیاسی سر ما فی ملت کرده ایران و سوریه جبو مثلا خو پاراستنا دیجی اروپا ای بو ایران دخوازه هیزه خود چه که هیزه خود به اولا شیعی ده هریم چه که او خود سوریه بگریده و بهنک رژیم عربی دیب گریده ترکیه نه هتی اریکرن تانها د کمیته یکیتیا اروپا ده ترکیه دخوازه اوی زحمتی خود در باسی ناب عرب هاب که دیسا تا دیروکا خوی کبن وقت دیروکا عثمانی وگرینه دلیل ارتا خو سوری وکر دلیل ارتا خو ایرانی وکر و دلیل ارتا خو لیبیا وکر دخوازه ارتا خو ولات عرب وکر ترکیه افجی دخوازه پرسگری که کرد ورشی بپرچقینه کس پشگیرتی پرزگری که کرد جینه به دخوازن به وان آوائه هان ده مثلا آبوری کم آبوری ده کردان هنکی ونده بکن ده هاتوی پروسس چه واده بینی؟ یعنی مروف دکاره خوشبین به یعنی دلخوش به که ده هاتوی رونه یعنی گریدراوی چیه که ام مسئله کور پوزیتیو ببینین لذا توی سوریه ده. از نبینم تشت که خوش به تایبت سر کرده و تشت که پر نخوش به. اگر که مافیا ملت کرد نیستندن، او نیدانین. جبر که مافیا ملت کرد نیدانین، عالی که در اروپایی. جبوی استاندن مافیا کرد لازم چی بیته کرد؟ جبو استاندن مافیا کرد به یک اروپا به تایبت لسر به پرسگری که باش بسکنه و ملت کرد به هیز خورتر را دوزا ما فی خوب دوا بوار که آشتی و دیموقراتی یعنی اول رایی که باش با دیتنا رزدار جبو سندنا ما فی کرد لسوریه دا از دبینم رایی که خوشتری که ام دست به چکاب کن و دست به کشنه پیش بر ملت مجوی بمره ملت عرب جی ندیجی مایی لی رژیم ایک دیجی منه رژیم ایدیجی ما فی ملت مایی ام نخواز نه ملت ما به کشتن نه ملت عرب نه ملت ترک نه ملت ایران رژیم او رژیم دبی جزختک اروپی به جزختک اندر به زخت ملت کرد و سر خود هبدان خو دنا خوب خوب خود ام خوب سر هبدن ام دوزام ما فی خوب کن باشه رئیسدار مسعود حمید روزنامه‌وان کرد کردستان سوریه که نهال پاریس دمنی گلکس پاس بود دمیوا
و با آخفنوا زور سپاس بوده که رحیم